مەعلوم بێ لای هەموو لاتان برا بەڕێزەکانم شەڕی چەندین ساڵەی تورک و فارس و عەرەب لەگەڵ ئێمەی کوردا شەڕی کوفر و ئیمان نییە، شەڕی ئیسلام و دین نییە، ئەوان موسڵمان بن و ئێمە کافر، حاشا وللە. ئەمە شەڕی نەتەوایەتی و زمانی کوردییە، ئەمە شەڕی خاک و ئاوە لەگەڵ تۆیا ئەیکات. ئەگینا واللە من تەحەدا ئەکەم و کەفارەتی سوێنەکەشم نادەم. هیچ نەتەوەیەک و هیچ وڵات و دەوڵەت و گەلێک نییە هێندەی گەلی کورد موسڵمان بێت. هیچ وڵاتێ نابینم بەقەد وڵاتی کوردستان لادێکان و شارەکان و گوندەکانی مزگەوتی تیا بێت وەڵاهی لە ناسڕیەوە بیگرە هەتاکوم عوزێم تەواوی و شارەکان و لادێکانی ئەم عێراقە بگەڕێ بەقەد لادێکانی کوردستان ئاوەدان نییە و مزگەوتی تیا دروست نەکراوە بۆ من کافر بم ئەو مسوڵمان بێت خۆشەویستەکانم ئەمانە بە بەرگی دینەوە شەڕ لەگەڵ ئێمەیاکەن بۆیە سەرەتای وتارەکەم ودوتم ئاگاتان لێم بێت ئەبێ ئێمە ڕاو نەکرێین و گومانمان بۆ دروست نەکرێت. سەدام براکانم مەعلومی هەموو لایەکە ئەنفالی کردین یەک لە سوڕەتەکانی قورئانی بەکارهێنا ئەنفال ئەو نەهات ئەو موسڵمان بێ منێکی کافر داپڵۆسیە و زیندە بەچاڵم کات و کیمیاویم لێدا ئەمە نییە براکانم ئەم هات سوڕەتی ئەنفالی بەکارهێنا بەڵام هەزارەها قورئان و سوڕەتی ئەنفالی کردە ژێر زنجیری دەبابە و پۆستاڵەکانیەوە. ئەو هات 4000 مزگەوت و منارەی ڕووخان. ئەو هات مەلا بە عەمامەکەیەوە لە مزگەوتا هەڵەواسرا و عیدام ئەکرا و لە سێدارە ئەدرا. ئەمەی ئێستاش ئەردۆغان ئەیکا براکانم هەمان سیاسەتەکەی سەدامە. هەمان ئەو سیاسەتەیە کەوا سوڕەتی فەتح بەکارەهێنێ ئەو ئەنفال ئەم فەتح. بەڕاستی عەیبە دژی میللەتێکی وەکو کوردی موسڵمان سوڕەتی فەتح بەکار بێنیت ئەی بۆ دژی وڵاتەکەی خۆت فەتح ناکەی وڵاتێک پڕ لە داوێن پیسی دوو لە ڕووی جەنابتان وڵاتێ پڕ لە بێ ڕەوشتی وڵاتێ پڕ لە جەدرمە و پیاوکوژی وڵاتێکەوە عبر العالم ئێستا موسەلسەلەتەکانی بڵاو ئەبێتەوە وڵاتەکانی ئەوروپا لە شوێنی خۆیان زۆر جا خراپەکاریان دەست ناکەوێت دێن لە ئەستەنبوڵ و ئەنقەرەیا لێیە خراپەکاریەکەن ئەی بۆ دژی وڵاتەکەی خۆت جارێ فەتحی وڵاتەکەی خۆت بکردایە ئەو کاتە بە هەر حاڵێ بهاتیتایە فەتحی منت بکردایە خۆشەویستەکانم بۆ ئەوەی کەس نەمان خەڵەتێنێت هەتاکوم ئێستا ئێمە چەوساوەی دەوڵەتی ئیسلامی نەبووینە ها براکانم عبر التاریخ هەتاکوم ئێستا چەوساوەی دەوڵەتێکی موسڵمان نەبووینە ئەمانەی کەوا شەڕیان لەگەڵ ئێمەیا کردووە نەتەوە پەرسیان لەگەڵ ئێمەیا کردووە ئێمەیان کوشتووە هەموویان وڵاتانی عەلمانی و ئەحزابی عەلمانی بوونە سەدام براکانم وایە لە ئاڵاکەی نووسیبووی لە اللە اکبر بەڵام دژی اللە اکبر بوو پیاوێ بوو حیزب البعث الاشتراکی وحدە حریە اشتراکیە باوەڕی بە هیچ ئەدیانێک نەبوو باوەڕی بە خودی ئیسلام نەبوو بەڵام ئیسلامی بەکار ئەیهێنا دژی موسڵمانەکان بۆی خەڵکەکە لێی هەڵنەگەڕێتەوە بۆی ئیعلانی کوفری خۆی ناکرد بە شەڕ بە ئاشکرا بۆی خەڵکانێکی گێل لە دەوری بوون نەوەکوم پەشیمان بنە و چەکی بۆ هەڵنەگرن ئەمەی ئەردۆغانش هەمان سیاسەتی ئەوە براکانم ئەو ئەڵاهو ئەکبەری نوسیبوو ئەمش وەکو پارتێکی ئیسلامی حزبێکی ئیسلامی هاتووە دژی کوردی موسڵمان ئەجەنگێت بەڵام خۆشەویستەکانم ئەگەر ئەم دە ساڵە لەسەر حوکمە و پارتێکی ئیسلامیە لە ئێمە ئەدا ئەمە ئێمە دە ساڵە ژێر دەسەیوانین براکانم ئەمە قەت نابێ ئێمە وا تێبگەین ئەمە درێژە پێدەری سیاسەتی مستەفا کەمال ئەتاتورکە لە ساڵی 1925 کە حوکم دەست ئەگرێت ئەچێتە سەر حوکم و عوسمانیەکان ئەڕوخێنێ هەتاکوم ئێستا عەلمانیەتە باکوری کوردستان ئەچەوسێنێتەوە کێ بوو دەوڵەتی کوردی و کوردی ڕوخان لە 925 هەر عەلمانیەت نەبوو کێ بوو شێخ سەعیدی پیران و تەواوی شۆڕشگێڕەکان و سەرکردەکانی گرت و دایانی لە پەتی سێدارە هەر عەلمانیەت نەبوو کێیە چەندین ساڵە لە باکوری کوردستان لە تورکیا زمانی دایکی نەهێشتووە؟ موسڵمان بوو یا ئەتاتورک بوو یا ئەو عەلمەنەیە بوو کەوا بەسەر کوردا چەسپێنراوە و مافی دیموکراسیەکەی کەوەی خۆیان ئەڵێن نەدراوە بە کورد؟ ئەوە کێیە کلتور و کەلەپوری کوردی نەهێشتووە لە باکور چەندین ساڵە عەلمانیەت بووە یا ئیسلام بووە؟ بۆی براکانم نەخەڵەتێین شەڕی چەندین ساڵەی تورک و عەرەب و فورس لەگەڵ ئێمەیە. شەڕی ئیسلام و کوفر نەبووە، شەڕی نەتەوایەتی بووە و ئەوەش بزانن ئێمە چەوساوەی دەسی عەلمانیەتین نەک موسڵمان و نەک ئیسلام. چونکەم ئەوەی ئەوان بە بەرامبەر بە ئێمەی کوردی ئەکەن دیارە هەتا ئێستا موسڵمان بوونە یا غەیرە موسڵمان.